لە کۆمیتەی شارستانی ڕەبەتەوە کادر و پێشمەرگەکانی کۆمیتەی شارستانی ڕەبەت و هێزی زمزیران بڕیاریان دا بە بۆنەی 25 ی گەلاوێژی ئەمساڵ، 45مین ساڵڕۆژی دامەزرانی حیزبی دێموکراتی کوردستانی ئێران، دووهەمین عەمەلیاتیان لە دژی هێزە بەکرێگیراوەکانی ڕێژیمی دژی گەلی ئاخوندی بەڕێوە بەرن. ڕۆڵەکانی گەل، ڕێبوارانی ڕێگای شەهید برایمی حوسێن پوور و شەهید حوسێن قامیشەیی بۆ ئەم مەبەستە مۆڵگەی بەکرێگیراوانی ڕێژیمی ئاخوندیان لە باویز کوژاو هەڵکەوتوو لە پشتی گوندی ئەشخەڵی ناوچەی کاڵەشینی ڕەبەت بۆ دەستبەسەرداگرتن و چەند مۆڵگەی دیکەیان بۆ زەبرلێدان و سەرکوتی حەرەکەتی دوژمن دەستنیشان کرد. ڕۆڵە هەڵکەوتووەکانی هێزی زنجیران، قاوڕەمانەکانی شەڕە حەماسییەکانی ناوچەی ڕەبەت، پاش ئەوەی زۆر بە وردی و دەقیقی مۆڵگەکانیان شناسایی کرد و گەڵاڵەیەکی عەمەلیاتیان داڕشت و پاش بەراوردکردنی گەڵاڵەکە و شیکردنەوەی بۆ هەموو پێشمەرگەکانی بەشدار لە عەمەلیاتدا بۆ ئەنجام و بەڕێوەبردنی گەڵاڵەی عەمەلیاتی دەستبەکار بوون و خۆیان گەیاندە شوێنی عەمەلیات و پاش ئەوەی بە پێی گەڵاڵەی دیاریکراو لە شوێنە حاسم و دیاریکراوەکانی زاڵ بەسەر مۆڵگەکانی دوژمندا جێگیر بوون، لە سەعاتی حەوتی پاشنیوەڕۆی ڕۆژی 21 ی گەلاوێژ دەستووری ئاوربارانی مۆڵگەی جینایەتکاران لە باویز کوژراو بە دوو دەستە لە پێشمەرگەکان درا. ڕۆڵە قارەمانەکانی هێزی زنجیرانی حیزبی دێموکراتی کوردستانی ئێران، ڕێبوارانی ڕێگای شەهید ڕەسووڵ بەسرێی و شەهید خالید گۆمانی زۆر بە توندی و بە خەستی بە بێ ئەوەی ڕێگای هیچ چەشنە دژکردەوەیەک و جموجۆڵێک بە دوژمن بدەن، ئەو مۆڵگەیەیان ئاورباران کرد و بڕستیان لە دوژمن بڕی و پێشمەرگەکانی دەستەی هەڵمەتبەریش لە ژێر ئاوربارانی توندی هاوسەنگەرانیاندا خۆیان گەیاندە چەند میتری سەنگەر و ئیستیحکاماتی بەکرێگیراوانی مۆڵگەی بایزکوژاو. پاش ئەوەی لە شوێنەکانی خۆیان جێگیر بوون، ئاوری هاوسەنگەرانیان بڕایەوە و ئینجا ئەوان شۆڕشگێڕانە لە حاڵێکدا و هەنگاو بە هەنگاو لە سەنگەری مۆڵگەی دوژمن نیزیک دەبوونەوە، دەستیان بە ئاوربارانی سەنگەرەکانی دوژمن و هەموو دامەزراوەکانی نێو مۆڵگەکە کرد و بە هەر پەلامارێک و ئاور و دەستڕێژێک سەنگەرەکانی دوژمنیان هەڵدەتەکاند و بەشێک لە مۆڵگەکەیان دەڕووخاند. بەهۆی ئاوری توندی پێشمەرگەکان تەپ و تۆز و دووکەڵ لە نێو مۆڵگە هەڵدەستا. پێشمەرگە قاڕەمان و لەخۆبردووەکانی هێزی زنجیرانی دوژمنشکێن ئاوریان بۆ سەر بەکرێگیراوەکان بە ڕادەیەک توند و بێ پسانەوە بوو کە دژیگەلەکان بێجگە لە ڕاوکردن و خۆ تەسلیمکردن یان خۆ بەکوشتدان چارەیەکی دیکەیان نەمابوو. نرکەی شێرانەی ڕۆڵە قاڕەمانەکانی کوردستان بارهاتوو لە مەکتەبی ئازایەتی و بوێری و تێکۆشەری حیزبی دیموکراتی کوردستانی ئێران ورە و نەترەی دوژمنی بردبوو. قاڕەمانەکانی گەل میراتگرانی خوێنی شەهید حەسەن ماوەڕۆیی بڕیاریان دا لە هەڵمەت و پەلامارێکی هەموو لایەنە و دوژمن شکێنانەدا دوا پەلەقاژەی دوژمن لە نێو مۆڵگەکەدا پەک بخەن. هەر بۆیە لە کاتێکدا و بەسەر دوژمنی ترسەنۆک و دژی گەلیدا دەیاننەڕاند، ئاورەکەشیان توندتر و تیژتر کرد. لە چاو قوچانێکدا وەک بروسکە لە سەنگەرەکانیان دەرپەڕین و خۆیان لە نێو مۆڵگەی بایزکوژاو هاویشت و ئینجا دەستیان بە ئاوربارانی ئەو شوێنانەی نێو مۆڵگەکە کرد کە گومانی لێ دەکرا بەکرێگیراوەکان خۆیان لێ حەشارداوە. لە عەمەلیاتێکی کتوپڕ و هەڵمەتێکی توندوتیژدا دوژمن شوێنەکانی لێڕەواڵ و دارستانەکانی رەبەت، قاوڕەمانە هەڵکەوتووەکانی حیزبی دێموکراتی کوردستانی ئێران توانیان بە تەواوی دەست بەسەر مۆڵگەی بەرێزکوژاودا بگرن و بیخەنە ژێر کۆنترۆڵی خۆیان. ئەوە لە کاتێکدا بوو کە مەرکەزی گورهاوی دوژمن لە چەند میتری ئەو مۆڵگەی هەڵکەوت بوو، مۆڵگەی بایزکوژاو لەگەڵ چەندین مۆڵگەی دیکە مەئموریەتی پاورێزگاری لەو گورهاونەیان لە ئەستۆ بوو. بۆیە پێشمەرگەکان بۆ ئەوەی زەبری خۆشیان لە مەرکەزی گورهاونی ئەشغەل بوەشێنن، لەگەڵ کوو دەستیان بەسەر مۆڵگەی بایزکوژاودا گرت، بە خۆمپارەیەکی 60 میلیمەتری کە لە نێو مۆڵگەکەدا بوو، هەروەها بە چەکی سووک و نیوە سووکی دیکە دەستیان بە خۆمپارەباران و گوللەبارانکردنی بەکرێگیراوانی جێگیر لە مەرکەزی گورهانی ئەشغەڵ و هەروەها جاشە بەکرێگیراوەکانی گرووهی بەرەو زەربەتی نێزێ کرد کە چەند سەعاتێک بوو هاتبوونە ئەم گورهانە. خۆمپارەبارانی مەرکەزی گورهان بێ پسانەوە درێژەی هەبوو. بە چەشنێک کە ئەو مەرکەزە لە نێو تەپ و تۆز و دووکەڵدا نقوم ببوو. ئەوەی لە نێو ئەو مۆدە گەورەیەدا کوژرا و کوژرا، ئەوانی دیکە هەموو بە پەلەپەل لە کاتێکدا سەرەنگرییان دەدا لەگەڵ گرووهی بەرەو زەربەتی نێزێ هەڵاتن و خۆیان لە پشت ژن و منداڵی خەڵکی گوندی ئەشغەڵدا شاردەوە. هاوکات لەگەڵ ئاوربارانی مەرکەزی گورهانی ئەشغەڵ، تاقمێکی دیکە لە هەڵۆتیش باڵەکانی زنجیرانی دوژمن شکێن، قارەمانەکانی شەڕە حەماسی و لەبیرنەکراوەکانی ناوچەی ڕەبەت زۆر بە توندی مۆڵگەی هەڵاڵاوێیان دایە بەر پەلامار و ئاوری چەکەکانیان بە چەشنێک کە دژی گەلێکانی جێگیر لەو مۆڵگەیەش کە بە تەواوی ترسیان ڕێیشتبوو ورەیان لەدەستدابوو لە نێو مۆڵگەکەدا بە سەرلێشێواوی بەم لاو بەو لای مۆڵگەکەدا هەڵدەهاتن کە ئاوری پێشمەرگەکان هەموو جارێ لە حەرەکەتی دەخستن. بە گوێرەی هەواڵی گەیشتوو بەشێک لە سەنگەرەکانی مۆڵگەی هەڵاڵاوێ تێکڕووخاوە، ژمارەیەکیش لە بەکرێ گیراوەکانی جێگیر لەو مۆڵگەیەدا کوژراو و بریندار بوون. مۆڵگەی تەپکەجاڕێ هەڵکەوتوو لە پشتی گوندی سێونێش یەکێک لەو شوێنانە بوو کە قارەمانەکانی گەل، ڕۆڵە فیداکارەکانی حیزبی دێموکراتی کوردستانی ئێران، درێژە پێدراوی ڕێگای سووری شەهیدان سەید عەلی لیلانە و برایمی ماموسوی، هاوکات لەگەڵ پەلامار بۆ سەر مۆڵگەکانی دیکە دایانە بەر ئاوری توندی خۆیان. ئەو ئاوربارانە ئەوەندە توند بوو کە هێزە دژی گەلەکانی رژیم هەر نەیانوێرا سەر هەڵبێنن. هەموو هەوڵ و تەقەلایان ئەوە بوو کە خۆ لە ئاوری زەرگبڕی پێشمەرگەکانی دێموکرات ڕزگار بکەن. بۆیەش هەموویان لە مۆڵگەکەیان هاتنە دەر و هەڵاتن و مۆڵگەیان بە چۆل و هۆلی بەجێهێشت. بەڵام لەبەر ئەوەی پێشمەرگەکان بەرنامەی دەستبەسەرداگرتنی ئەو مۆڵگەیەیان نەبوو، سەبارەت بەوەش بتوانن هەموو جۆرە جموجۆڵێکی دوژمن لە هەر لایەکەوە بێ سەرکوت بکەن و مەیدانی عەمەلیاتیان بە تەواوی لە ژێر چاوەدیریدا بێ، نەچوونە نێو ئەو مۆڵگەیە تەنیا بۆ پێگەیاندنی زیانی ماڵی هەتا کۆتایی هاتنی عەمەلیاتەکە ئاوربارانیان کرد. دیارە بێجگە لە ئاوربارانی مۆڵگەکانی مەرکەزی گورهاوی ئەشغەڵ، مۆڵگەی هەڵاڵاوێ و مۆڵگەی تەپکەجاڕێ، مۆڵگەکانی پشتی گوندەکانی سپیدارێ و گەراریش لە ئاوری قارەمانەکانی هێزی زمزیران بێ نسیب نەبوون. پێشمەرگەکان هەر جار ناجارێک لەگەڵ کو هەستیان دەکرد دوژمن خەریکە سەرهەڵبینێ، دەستڕێژیان لێدەکرد. بە جۆرێک کە بە کرێگیراوەکان هەر نەیانگرا و هیچ چەشنە حەرەکەتێک بە مەبەستی بە فریا گەیشتنی بە کرێگیراوەکانی مۆڵگەکانی دیکە خۆیان نیشان بدەن. بەم جۆرە قارەمانەکانی حیزبی دێموکراتی کوردستانی ئێران، ڕۆڵە بوێر و دوژمن شکێنەکانی هێزی زمزیران بۆ ماوەی 45 دەقیقە لە مەیدانێکی بەرینی عەمەلیاتیدا ئارا و قارایان بە دوژمن هەڵگرت و ئیبتیکاری مەیدانی عەمەلیات بە تەواوی لەبەر دەستیاندا بوو. دوژمنی دژیگەلی بێجگە لە داماوی لە حاست هەڵمەتی دوژمنشکێنانەی پێشمەرگەکانی حیزبی دێموکراتی کوردستانی ئێراندا هیچی دیکەی پێ نەکرا. لە سەردەمی ئەو عەمەلیاتەدا. ژمارەی کوژراو و برینداری هەموو مۆڵگەکانی دوژمن ڕوون نییە، بەڵام لە جەریانی دەستبەسەرداگرتنی مۆڵگەی بەیز کوژاودا، فەرماندەری بەکری گیراوی ئەو مۆڵگەیە بە ناوی عیزەتوڵڵا فیلی خەڵکی قوم سەر بە گورهانی ئەشخەڵ کوژراوە و حەوت کەسیش لە بەکری گیراوانی مۆڵگەی بەیز کوژاو بەم ناوانە بە دیل گیراون.